بەڵێ ئازیزان و خۆشەویستانمان، وەک ئاماژەمان پێکرد لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا باس لە بابەتێکی گرنگ دەکەین کە پێویستیەکی ڕۆژانەمانە، شتێکە پەیوەستە بە ژیانمانەوە. ان شاء اللە ئەوانەی کە کرێچین دەچنە ماڵی خۆیان، خوای گەورە یارمەتی دەریان بێت، دەربازیان بێت لەوە. هەرچەندە لە ئێستادا لە قەیرانی داراییدان، بێ مووچەیی ڕووی لە فەرمانبەران و مووچەخۆرانی هەرێمی کوردستان کردووە، بە شاز لە شازەکان کڕین و فرۆشتن لە بواری موڵکدا تا ڕادەیەک، زۆر نا، کەمی کردووە، یاخود هاوڵاتیان دەوەستن لەوەی کە دەیانەوێت بارودۆخەکە بزانن چی بەسەر دێت. بەڵام ئەوەی کە گرنگە ئەو کەسانەی کە بە شوێن شوێنێکی نیشتەجێبووندا دەگەڕێن، بۆ شوقە بێت یاخود خانوو بێت، گرنگترین پێوەرانێکن کە پێویستە ڕەچاویان بکەن و ئاگاداری بن بۆی کە زەرەرمەند نەبن. لە ئێستادا لە پارێزگا و لە بەشێک لە قەزاکانیش لە ئێستادا شوقە و شوێنی نیشتەجێبوونێکی ئێجگار زۆر دروست ئەکرێت بەدەر لە خانوو، ئەمانەش بۆ خۆی کاریگەری کردۆتە سەر بازاڕ، کاریگەری کردۆتە سەر خانووبەرە. بزانین پێوەرەکان چین، کەسێک کە بیەوێت خانوویەک هەر لە سەرەتاوە هەڵبژێرێت و بیکڕێت یاخود شوقەیەک بکڕێت چی بکات بۆی کە ئەوەی کە ئەو ئەیەوێ ئەو بەو شێوازە بێت یاخود زەرەرمەند نەبێت یاخود ئەوە بێت کە ئەو دەیەوێت. گفتوگۆی زیاتری ئەم بابەتە دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز کاک ئەردەڵان عوسمان جێگری سەرۆکی کۆمەڵەی نێوەندگیری و ڕاوێژکاری خانووبەرە. کاک ئەردەڵان گیان زۆر بەخێر بێی. زۆر بەخێر بێی کاک ئەردەڵان. زۆر سوپاس. خوا بەخێر بێی. بسم اللە بەناوی خوای گەورە. سوپاس بۆ ئەم دەرفەتە. سڵاو بۆ بینەرانی کەناڵی پەیام. سوپاس بۆ ئەم دەرفەتەی بەڕێزتان. خوا بەخێر بێی. کاک ئەردەڵان لەوە دەست پێ بکەین دۆخی ئێستا چۆنە لە هەرێمی کوردستان و بە تایبەتی جەنابتان لە پارێزگای سلێمانی بۆ کڕینی شوقە و موڵک و خانووبەرە لە چ ئاستێکدایە لە ئێستادا؟ وەکو لای هەمووان ڕوونە بەهۆی ئەو بارودۆخە دارایی و نەبوونی مووچەوە کاریگەری کردووە سەر بازاڕ، بە تەئکیدی کڕین لە پرۆژەکانە بە شێوەیەک دابەزیوە، بەڵام لە گەڕەکەکانە کڕین بەردەوامە و بەهۆی بوونی کارەبای 24 سەعاتی کە کارەباکان full بووە ئێستا خەڵک ڕوو لە گەڕەکەکان ئەکا، کڕین لە گەڕەکانە باشە، بەڵام لە چاو تموحی ئێمە نییە و ئێمە چاومان لەسەر ئەوەی بازاڕ بەرەو باشتر و باشتر بڕوات. کەواتە پێشتر کۆمەڵێ پێوەر هەبوایە ئێستا پێوەری کارەباکەش هاتووەتە تەنیشتی وانیە؟ بەڵێ بەڵێ ئێستا کە خۆی کەسێک ئەڕواتە پرۆژەکی نیشتەجێبوونەوە بۆی خزمەتگوزاریەکان لێ دابین کراوە، بەڵام ئێستا کارەبا کە بەردەوام هەیە خەڵکانی زۆر ئەگەڕێنەوە یا قەرارە هەیە هەر لە گەڕەکانا نیشتەجێ بن. باشە با بزانین کاتێک کە کەسێک دەیەوێت خانوویەک بکڕێت یاخود پارەیەکی لەبەر دەستایە بیرەکاتەوە کە لە کرێچێتی ڕزگاری بێ یاخود خانووەکەی بگۆڕێ پێویستە چی لەبەر چاو بگرێت؟ پێویستە ئەو پێوەرانەی کە بۆ کڕینی خانوویەک ئێوە وەکو نووسینگەکان یاخود وەکو شارەزا لە بواری خانووبەرە لە بینینی خانوویەکدا کاتێک دەیکڕن یاخود دەیفرۆشن لەبەر چاوتانە، پێویستە کەسێکیش کە دەیەوێت خانوویەک بکڕێت چی لە پێش چاو بگرێت؟ چەند پێوەرێکی گرنگ هەیە بۆ ئەم بابەتە کە کەسێک بیەوێت ببێ بە خاوەنی ماڵی خۆی. باشە. یەکەم ئەوەی تۆ پێویستە وەکو هەر بابەتێکی دیکە ڕاوێژ بە کەسانی شارەزا و متمانە پێکراو بکەی لە بازاڕی خانووبەرەیە. کەسێک بێ خاوەن بڕوانامە بێ، خاوەنی متمانە بێت، خاوەنی شوێنێکی تایبەت بێ کە تۆ بتوانی سەردانی بکەی ڕاوێژی لەگەڵا بکەیت. یانی دوور کەوێتەوە لە ڕێگەی ئۆنلاین کە لە ڕێی کەسانی نەشارەزاوە دیعا ئەکرێت و تووشی فریودان ئەبێت. بۆیە پێویست دەکات لەگەڵ ڕێی کەسێکی شارەزاوە ڕاوێژ وەرگرێت. دواتر ئەگەڕێتەوە سەر داهاتی تاکەکە، ئایا داهاتی چەنە؟ کەسێک فەرمانبەرێک کە داهاتی مانگانەی 500 هەزارە، من پێی ئەڵێم بە دڵنیایی ناتوانێت ببێ بە کڕیار لە پرۆژەیەکی نیشتەجێبوونە، چونکە کەمترین قیستی مانگانە لە پرۆژەکانە 350 هەزار بەرەو سەرەوە. کەواتە کەسێک بە داهاتێکی 500 هەزارەوە ناتوانێت لە کرێچێتی ڕزگاری بێت. بۆیە نابێت فریوی ئەوە بخوات بە پێشەکیی کەم بڕە شوقەیەک بکڕێت. بەڵام ئەگەر داهاتێکی باش و گونجاوی هەبوو ئەتوانێت ڕاوێژ بکات، پرۆژەی نیشتەجێبوونی باشمان هەیە لە تەواوبوونان نزیک چەند ساڵیکە تەواو ئەبن، ئەتوانێت لەوە بەشدار بێت و کڕین ئەنجام بدات. یاخود خاوەنی مەبلەغێک پارەیە ئەتوانێت لە گەڕەکەکانا، شەرت نییە لە سەنتەری شارا بێت، لە گەڕەکانی دەرەوەی بازنەی مەلیک مەحمەد بۆ سلێمانی بە نموونە ببێ بە خاوەنی موڵکی خۆی. دووبارە گەڕێ سەر داهاتی ئەو تاکە ئایا چی هەیە و ئەیەوێت چی بکڕێت. بۆیە باشترین شت کەسە بیکات ئەوەیە ڕاوێژێکی دروست بکات، پرسیاری دروست بکات، بەڵام نەک پرسیار لە کەسی نەشارەزا بکات. هەنە جار کەسەکە دوایەتەوە بۆ لای ئێمە ئەڵێ وەڵا کڕینەکەم کرد، وەڵا نەمکرد، بۆ پرسیاری لە کەسی نەشارەزا کردووە. بەڵام ئێمە دایمە بەدیل هەیە لە بازاڕا، بەپێی نرخەکان، بەپێی گەڕەکەکان، بەپێی پرۆژەکان، بەپێی داهاتی کەسەکە توانین گونجاندنی بۆ بکەین. بەڵام کەسێک ئەگەر بۆ نموونە. 10,000 دۆلاری پێ بێ، بە زمانی بازاڕ یەک دەفتەر دۆلاری پێ بێ، بیەوێت خێرا بڕۆتە ناو پرۆژەیەکی نیشتەجێبوون و لە کرێچێتی ڕزگاری بێت، بە تەئکید ڕزگاری خۆی ئەمە زۆر زۆر موهیمە کاک ئەردەڵان یانی لە کاتی کڕینی شوقەیەکدا تۆ بیر لەوە نەبێ پێشەکیەکەی 50 وەرەقەیە تۆ بیر لەوە بکەیتەوە بۆ ماوەی حەوت ساڵ بۆ ماوەی پێنج ساڵ مانگانە چەند پارە ئەی چونکە لەگەڵ ئەوەی کە دۆخی دارایی تۆ ئەزانی مووچەکەت دواکەی ئەزانی کە دۆخی دارایی بەو شێوازەیە زۆرێک گەن یانی بەداخەوە لانی کۆمپانیا و شوێنانە نەڵێ پێشەکی 50 وەرەقە بەس لە مانگی 400 دۆلارە یاخود کۆی گشتی شوقەکە نزیک بە هەشت دەفتەرە کە ئەو نرخە ناهێنێ. گرنگترین ئەم ئەمانە تا چەند گرنگانی هەموو حسابات و کتاباتێکی خۆت بکەی ئەوجا بڕیاری ئەوە بەیت. زۆر زۆر مهمە تۆ کە ڕاوێژێکی دروست وەرگری لە کەسێکی شارەزاوە ڕوونکردنەوەی تەواو وەرگری زۆر زۆر ئاسایی بێ بەلاتانەوە کڕیاری ئەزیز بڕوات پرسیار کات تەنانەت داوای مۆڵەت لەو کەسە بکە کە کڕینەکەی بۆ ئەنجامە چونکە وەکو بەڕێزت ئاماژەت پێیە کڕین تەنها ئەو پێشەکیە نییە تۆ مقدارێک مەبلەغێک پارە ئەیەیت و پێشەکی ئەڵێی لە کرێچێتی ڕزگارم بوو دڵنیا بە دوای شەش مانگ ئەرقەلەت بۆ دروست ئەبێ ناتوانی قیستی مانگانە بەی دواتر شوقەکەت بۆ نابێتەوە بە پارە تووشی زەرەرمەندی ئەبێت بۆیە هەنێ جار ئێمە ڕاوێژکار ڕاوێژ بە خەڵک ئەکەین ئەڵێین لە کرێچێتیا بمێنیتەوە زۆر باشترەوە ئەو مەبلەغەی پێ تووشی زەرەر بیت. باشە کاک ئەردەڵان وەکو ئەزانین ئێستا هەنێک لە گەڕەکەکانی شاری سلێمانی یاخود شارەکانی دیکەش هەم بێ ئاون و ئایا ئەمە کاریگەری کردۆتە سەر خانووی ئەو گەڕەکانەی کە کەم ئاون خەڵک کەمتر بچێ بەلایانە بۆ کڕین؟ گەڕەکەکان مادەم ئەوەی خەڵکەکە خانووی خۆی شەخسی خۆیەتی ئامادە نییە لەبەر خاتری ئاو بە زەرەر خانووکەی بفرۆشێ بەڵام کاریگەری هەیە بەڵێ خەڵکێک بۆ ژیانێکی باشتر ئەڕاتە پرۆژەکانەوە ژیانی تەئمینترە هەموو خزمەتگوزارەکانی دابین کراوە بەڵام ئەمە فەترەیەکی زەمەنی کاتییە پێویست ناکات خەڵک لە ترسی بێ ئاوی خانووەکانی هەرزان فرۆش بکات بە نرخێکی زەرەر بیفرۆشێت. ڕاستە کاتێک کە کەسێک دەچێت دوای ڕاوێژکردن یانی خۆی ئەگەر شارەزاش نەبێ ئەبێت تۆ ئەچی سەیری خانوویەکەی ئەبێت ڕەچاوی چی بکەی یانی چیت بەلاوە گرنگ بێ بۆ ئەم خانووە کاتێک کە ئەیکڕی بەدەر لەوەی کە تۆ ڕاوێژکارێکی عەقاراتت لەگەڵایە و ڕێنماییت ئەکات یاخود نایەڵێ زەرەرمەند بیت لەوانەیە بڕە پارەیەکی کەمیش ئەدەی بەو کەسە بەڵام خۆشی ئەبێت ئاگاداری چی بێت ئەبێت search ی چی ئەم خانووە بکات بزانێ ئەم خانووە بە کەڵکی ئەم دێت بەدەر لە لە یانی حەتا شوێنی شوێنی جوگرافیا و شوێنەکەشی کە بۆ ئەو گونجاو بێت. خۆی کڕینی موڵک پرۆسەکی زۆر زۆر هەستیارە پرۆسەی ئەو پرۆسە سانایە نیە خەڵک بە ئاسانی لێی تێگەشتبێت و بێت مەبلەغێ پارەی پێ بێت و بڕە موڵکێ بکڕێت ئەگەر ئێمە بمانەوێت بە وردی بچینە ناو ئەم بابەتەوە چەند بەرنامەیەکی ئەوێت بەڵام گرنگترین خاڵ لە کڕینی موڵکا شوێنە جوگرافیای ئەو موڵکە لە کوێیە. دوایی تۆ توانی تەعمیریشی کەی کاک ئەردەڵان. دواتر کەسی شارەزا ئەبی ئەبێ پشکنینێکی تەواو چۆن کەسێک دوور بێ نەخۆش ئەکەوێ پشکنینی عامی بۆ کرێ ئەبێ پشکنینێکی عامی ئەو خانووە بکرێت لە ڕووی کەم و کورتەکانەوە بۆی ئەو بەراورد بکرێ ئایا چەندێکی پێویستە ئەم خانووە تەعمیر بکرێ ئاخۆ لایەنە باش و خراپەکانی ئەم خانووە لێک بدرێتەوە دواتر ئایا تا چەندە خزمەتگوزارەکان لێوە نزیکە بۆیە زۆر زۆر گرنگە زۆر بە وریاییەوە مامەڵە لەگەڵ ئەم شتە بکرێت و خاڵێکی گرنگ زۆر زۆر مهمە هەموو بەڵگەنامە یاسایەکانی ئەو موڵکە بەردەست بێت دواتر ئێمە وەکو کۆمپانیای عەقارات ئیشمان نێوەندگیریە گرنگە کڕیار و فرۆشیار هەردووکیان ئامادە بن لەو حاڵەتەیا بۆ ئەوەی کەس فریو نەخوات پێویستە کڕیار و فرۆشیار هەردووکیان ئامادە بن و مۆڵەتی یاسایی و مۆڵەتی ئەمنی بۆ موڵک بۆ مامەڵەکە وەرگیرێت بۆ ئەوەی کەس زەرەرمان نەبێت. باشە کاک ئەردەڵان لە ئێستادا کە قەیرانێک ڕووی لە هەرێمی کوردستان کردووە و مووچە مانێکە مووچە دابەش نەکراوە لە ئێستادا نرخی خانووەکان چۆنن چ لە ناوەندی شار یان دەرەوەی بازنەی مەلیک مەحموود سعرەکان چۆنن؟ نرخی گەڕەکەکان و زەوی بەردەوام لە بەرزبوونەوەیە، هیچ کەس ئامادەیە نیە موڵکەکەی بە زەرەر بفرۆشێ، خواستێکی زۆر لەسەر زەوی هەیە، خواستێکی زۆر لەسەر گەڕەکەکان هەیە، ئەتوانم بڵێم لە ئێستا قەیرانی کرێ دروست بووە، قەیرانی ئەوە دروست بووە کە موڵک بە کرێ دەست ناکەوێت، خواست لەسەر گەڕەک و کۆڵانەکان بەردەوام لە زیادبوونایە، پرۆژەکانیش بە حوکمی ئەوەی پەیوەستە زۆربەی بە مووچەخۆرەوە دابەزینێکی بەخۆیەوە دیوە، بەڵام ئەویش چاومان لەوەیە بەرەو باشتر ئەڕوا ان شاء اللە. باشە یەکەم جار کەسێک ئەگەر بڕە پارەیەکی پێ بێ بۆ نمونە پێنج دەفتەرێکی پێیە ئایا باشترە کە بچێ خانوویەکی دروستکراو ئامادەکراو بکڕێ یاخود زەوییەک بکڕێ بە یەک دوو دەفتەر و خۆی تیای بکاتەوە ئایا کامیان قازانجی ئەم کەسەیە؟ ئێستا هەردوو ئیختیارەکە گونجاوە ئەگەر تۆ بتەوێ بە پێنج دەفتەر دۆلار ئەتوانیت خانووێ بکڕی بەڵام وەکو وتمان لە دەرەوەی بازنەی مەلیک مەحمود ئەتوانی موڵکێکی باشی پێ بکڕی بەڵام زەویشمان هەیە ئەتوانی بە مەبلەغێکی گونجاو موڵکێکی تا خانووکی تازەی تا دروست بکەی بەڵام بە بێ خەدەماتە واتە ئاو ئاوەڕۆ و ڕێگەوبانی بۆ نەکراوە. بەڵام ئەکرێت ئەگەر تۆ قەناعەتی خۆتە حەزکەی لە سەنتەری شارەوە نزیک بی لە خانووێکی مامناوەندا ئەتوانی خانووێک هەڵبژێری، بەڵام ئەگەر بتەوێ خانووێکی تازە و مۆدێرن دروست کەی ئەبێت تەسحیە بە ئەوەی بەی کە خەدەمات و دووری لە سەنتەری شار. کاک ئەردەڵان وەک دیارە لە ڕیکلام و لە سۆشیال میدیای ئەیبینین یەکەیەکی نیشتەجێبوون شوقەیەکی ئێجگار زۆر دروست ئەکرێت لە بەتایبەت شاری سلێمانی نازانم شارەزاییم نییە لە هەولێرەوەی کە لە سلێمانی ئەیبینین باس لەوە دەکرێت کە زیاتر لە 70,000 یەکەی نیشتەجێبوون هەیە کە کەسی تێدا نییە و ئەمانە ئەگەر جارێکیشیان هەر ئەوەی کۆمەڵەی کرێنشینان ئاماژەی پێکرد یانی حەتا هەرچی کرێچی هەیە ئەمە بە شارەکانی دیکەشەوە نەگەر سلێمانی بخرێتە نێو ئەمانەش تا ئەمێنێتەوە ئەم هەموو شوقەیە دروست دەکرێت شوێنی نیشتەجێبوونە دروست دەکرێت بۆ کاتێک کە ئەیکڕی لە فرۆشتنەوەیە ناوە دڵنیام زەرەرمەند دەبیت بەڵام کاتێک کە ئەیکڕی بۆ ئاسانکاری ناکرێت بۆی کە هەم خاوەن کۆمپانیاکان زیاتر قازانج بکەن هەم ئەوانەشی کە کرێچین بتوانن شوقەیەک یانی بەدەست بێنن یانی با بە شێوازێ بێ ئاسانکاریەکی ئێجگار باش بکرێ بۆ بۆ ئەوەی کە خەڵکی سوودمەند بێن. زۆر ڕاستە ئێمە وەکو ژمارە ئەڵێین پرۆژەکی زۆر زۆر دروست کراوە بەڵام ئەگەر لە بەراوردیش ئەکەین ڕێژەیەکی زۆر کرێنشینمان هەیە کە بێ شوێنن و خاوەنی موڵکی خۆیان نین ئەمە ئەگەڕێتەوە سەر چی؟ زۆربەی خەڵک شوقە ئەکڕێ بۆ ئیسراحەتی خۆی بۆ ژیانی خۆی بۆ وەبەرهێنان چەنەها گەنجمان هەیە لە دەرەوەی وڵاتە شوقەی کڕیوە ساڵانە چەند ساڵە جارێک یەک جار بەکاری ئێنێ یا ئەوەتا بەکاری ئێنێ بۆ داهات و بۆ کرێ بەکاری ئێنێ ئەمە دەلالەت لەوە ناکا ئێمە پرۆژەمان زۆر بوو کرێنشینمان نامێنێت بابەتی کرێنشین بەمە چارەسەر نابێت تۆ بڵێی پرۆژە زۆرە با کرێنشین چارەسەر بێت بەڵام ئەکرێت حکومەت هاوکاری وەبەرهێن بکات زەوی بۆ دابین بکات کار ئاسانی بکات سندوقی مان هەبێت بتوانێت سولفەی عەقار با بە خاوەن خاوەن پرۆژەکان بۆ ئەوەی بتوانێت یەکەیەکی نیشتەجێبوون بۆ کرێنشینەکان دروست بکات بۆیە بەردەوام ئێمە خواست لەسەر موڵکی تازە ئەبێت و خەڵک پێویستی بە پرۆژەی تازە هەیە بەڵام ئێستایش بەراورد بە ئەو ڕێژەی هەیە ئێمە پێویستمان بە پرۆژەی کە هەیە بەڵام بە شێوازێکی پلان بۆ دانراو بخرێتە بازاڕەوە. باشە کاک ئەردەڵان زۆر جار دەبینین خانوویەک زۆر full مواسەفات کراوەتەوە و هیچ عەیبێکی نیە بەڵام سعرێکی کەمی هەیە ئایا کاتێک کە خانوویەک بەو شێوازە دەبینین ئایا ئەبێت خەلەلێک لە خانووەکە هەبێت یان نەخێر مەوقعی جوگرافی خانووەکە بەو شێوازە ئەخوازێ کە سعری وا کەم بێ یاخود شتێکی دیکە هەیە ئێوە چۆن سەیری ئەم بابەتانە ئەکەن؟ تەبعەن شوێنی جوگرافیای موڵکەکە قەرار ئەیات لەگەڵ quality بیناکە قەرار ئەیا لەسەر نرخەکەیا. بۆ نموونە ئێمە لە گەڕەکی ئیبراهیم ئەحمەد موڵکێکی 160 مەتری لە سەرووی 100,000 دۆلارەوە کە دە دەفتەر دۆلار ئەکات. بەڵام ئەگەر بڕۆینە دوورە دەست بگەڕێن تۆزە دوورتر کەوینەوە هەمان موڵک ئەتوانین بە هەشت دەفتەر دۆلار بکڕین. بۆیە شوێنەکە قەرارەیە لەسەر نرخی موڵکەکە و quality بیناکەی ئایا چ quality ێک دروست کراوە. ئەی گەڕەکی شەعبیش قەرارەیە لەسەرەوە؟ گەڕەکی شەعبیش قەرار هەیە بەڵێ. هەنێ گەڕەکی شەعبیمان هەیە بناوی بە شەعبی ڕۆشتوە بەڵام گەشتۆتە ناو سەنتەری شاری سلێمانیەوە نزیکە لە هەموو خزمەتگوزاریەکانەوە بەڵام هەڵکەوتەکەی وایە بەو شێوازە ناوەکەی ڕۆشتوە بۆیە نرخەکان بەراورد بە شوێنەکانی کە بەڵێ هەرزانتر دەبن. کەسانێک هەن خانووی زۆر کۆن و قەدیمی ئەکڕن و دواتر خۆیان تەعمیری ئەکەن ئەمەش ڕێگایەکی باشە چی بکرێ بۆ ئەوەی ئەمەش زەرەرمەند نەبیت؟ بێت چۆن ئەمە هەڵبژێریت بۆی کە دوای ئەم خانووە ڕووخێنیت و دووبارە دروستی ئەکەیتەوە؟ دوو جۆر مامەڵەمان هەیە بە موڵکی کۆنەوە، جۆرێک کەسانێک کە پێیان ئەوترێ مامەڵەچی لە بازاڕا ئەم موڵکە ئەکڕن تەعمیری ئەکەنەوە بە نرخێکی کە ئەیفرۆشنەوە. جۆری کە هاوڵاتی ئەزانێ سەیری بیناکە کاتێ ڕاوێژ ئەکا ئایا ئەم موڵکە بە کەڵکی ئەوەیەت تۆ نۆژەنی بکەیتەوە ئەیکڕێت دڵنیابە شتێکی زۆر زۆر باشە و سوودیشی لێ ئەبینێت زەرەرمەند نابێت. باشە ئەو کەسانەی کە بەبێ ئەوەی خانوەکانیان بخەنە نوسینگەوە خانوەکانیان ئەفرۆشن ئایا زەرەرمەند کام لایە بێت ئەوەیە کە خانوەکەی ئەفرۆشێ یاخود ئەوەیە کە ئەیکڕێت؟ هەردوولا زەرەرمەندن لە بۆچی؟ کۆمەڵێ ڕوویەوە تۆ مامەڵەیەکی نایاساییت کردووە هیچ گرێبەستێکی قانونیت نەکردووە ئەکرێ لە هەر حاڵەتێکا ئەم مامەڵە هەڵوەشێتەوە هەردوولا زەرەرمەند بن دواتر تۆ لە ڕێگەی کەسێکەوە، ڕاوێژکارێکەوە، لە ڕێگەی کۆمپانیایەکی عەقاراتەوە ئەم مامەڵەیە ئەنجام ئەو سەرجەم ڕێکارە یاسایەکانت بۆ ئەگرێتە بەر و دڵنیایی ئەیا بە کڕیار لە پێدانی پارەکەی بە شێوازێکی یاسایی بە وسوڵ بە وسڵ پارەکان تەسلیم ئەکرێ و ئاگاداری سەرجەم قۆناغەکانی بەڕێوەچوونی پرۆسەی تۆمارکردنی موڵکەکەیە بەڵام تۆ لە دەرەوەی کۆمپانیایەکی عەقارات مامەڵەکەت ئەکەی لەسەر ئەساسی متمانە کە خەڵکانێک زەرەرمەند بوون دڵنیابە پارەکەت لە زەرەرایە و لە قەلەقێکی زۆرای لە ڕووی دەروونیەوە تاکو ئەو مامەڵەیە کۆتایی پێیەت. لە کاتی کڕینی مامەڵەکەدا یانی کڕینی شوقە یاخود ئەو مامەڵەیە کرێ ئەو ئەقدەی ئەکرێ. شتی یاسایی دیکە چییە کە وت ئاماژەت پێ کرد پێویستە بۆی کە هیچ کێشەیەکی یاسایی نەبێت یانی لەو کاتەشا شتێکی یاسایی پێویستە؟ دوو کڕینمان هەیە، کڕین لە پرۆژەکان کاتێ پرۆژەکی تەواونەکراوە ڕاستەوخۆ تۆ لە ڕێگەی گرێبەستی کڕینت بۆ ئەنجام ئەدرێت، ئەگەر لە گەڕەکەکانیشا بیکڕی پێویستە تۆ لایەنی ئەمنی ئاگادار کەیتەوە کە ئەم مامەڵەی ئەنجام دراو هیچ ئەشکالێکی نیە، دواتر پرۆسەی یاسایی بەناوکردن و تۆمارکردنی بۆ ئەکرێت و کۆمەڵە دائیرەی حکومی ئەبێ سەردانی کردنی بۆ بکرێت و کۆمەڵە حساباتی تیایە لە ڕووی زەریبەی دەخلە، زەریبەی عەقارە، ئاو، کارەبا، شارەوانی ئەمانە ئەم تەسفیانە حساب ئەکرێ ساف ئەکرێ ئەو کاتە تۆمار ئەکرێ بە ناوی تۆ بەڵام کەسێک کاتێ ئەم کڕینە ئەنجام ئەدرا ئەکرێ خەلەلێ دروست بێ و ئەرقەلە بۆ مامەڵەکانی دروست بێت. باشە پێوەرەکانی خانوو و شوقە جیاوازیەکی زۆریان هەیە یان نزیکن لە یەکەوە بۆ هەڵبژاردنی؟ ئەکەڕێتەوە سەر سایکۆلۆژی کەسەکان ئەمە چ قەرارێکە ئایا تۆ حەزت لە پرۆژێکی نیشتەجێبوونە بیکڕیت یاخوم لە گەڕەکانە بیکڕی عادەتەن خێزانەکان تاوانی کە تازە ئەچنە پرۆسەکە و پێیان خۆشە لە ژیانێکی دڵ تەئمینترا بژین ئەچنە پرۆژەکانەوە قەرارەیەن و زۆربەی خەڵکانی کە کە لایەن کۆمەڵاتی ئێمە زاڵە الحمدللە بەسەرمانە حەزیان لە گەڕەکانە میوان دۆستی میوانمانێت حەزیانە لە گەڕەکانە ژیان بەسەر بەرن. ڕاستە بە گشتی ئێستا بە خۆت ئاماژەت پێ کرد نرخەکان گۆڕانکاری بەسەردا دێت یانی تا چەند گرنگە تۆ کاتێک شوێنێکیش هەڵەبژێریت بزانی ئیش و کاری خۆت بیگونجێنی ئایا ئەو شوێن نزیکە لە ئیش و کارتەوە یاخود منداڵە هەیە لە قوتابخانەی پێویستە ئایا قوتابخانەکە دوورە ئەمانە تا چەند گرنگن تا چەند گرنگە ڕەچای ئەمەش بکرێ یانی لە کاتی کڕینا بۆی دواجار ئەوانەش نەبێتە کێشە بۆ تۆ. ڕاستە ئێمە دوو جۆر وەزیفیمان هەیە وەزیفەیەک لە کەرتی تایبەتە یەکیان لە کەرتی گشتیە. ڕاستە. کاتێ تۆ کەرتی تایبەتی جێگر نییە شوێنی ئیشەکەت ئەکرێ لە ساڵانی داهاتووە بگۆڕێت ڕاستە. بۆیە شوێن زۆر گرنگ نییە تۆ بۆ قەرار بێ لە کەسانە. شوێنی ئیشەکەتەوە بۆ کەسان بەڵام کەسێکە لە فەرمانگەیەکی حکومی دەوام کا گرنگە لە شوێنی ئیشەکەیەوە نزیک بێ زۆر زۆر باشترە هەم کێشەی هاتووچۆی نامێنێت هەم کۆمەڵێک شتی بۆ ئەگەڕێتەوە کە کارئاسانیە بۆ ژیانی ئەو، ئەو ناکرێ بۆ نموونە لە ڕۆژهەڵاتی سلێمانیە فەرمانگەکەی ئەو بڕا لە ڕۆژئاوای شاری سلێمانیە موڵکێ بکڕێ، بۆیە زۆر باشترە نزیک بێ لە کار و پیشەکەی خۆیەوە. باشە شتێک هەیە کە سابت نیە لە نووسینگە و عەقاراتەکان ئەویش ئەوەیە کە ئەم کە ئەو نووسینگەی ئەو عەقاراتە نێوەندگیریە کا بۆ لایەنی کڕیار و لایەنی فرۆشیار هەر یەکە و بە جۆرێکە ئەو بڕە پارەی وەرێگرێ بۆچی بڕە پارەیەکی سابت دیاری نەکراوە بۆ ئەمانە؟ زۆر ڕاستە ئەوە کێشەیەکە کە ڕووبەڕووی ئێمە بێتەوە ڕۆژانە وەرگرتنی مافی خاوەن عەقاراتەکانە. بەڵێ. دووبارە ئەگەڕێتەوە سەر ئەوەی مادەم ئێمە بە بە شێوەیەکی کۆمەڵایەتی مامەڵەکان ئەکەین هەنێ جار بۆ ئەوەی تۆ مامەڵەکەت نەجاحەت بێنێ ناچاری لە حەقی خۆت ئەبوری هەنێ جار کەسەکە بە زیاد ئەبینێت نازانێ قانون ڕێژەی لە یەکی دیاری کردووە بۆ تۆ ئەگەر نێوەندگیرێکی فیعلی بێلایەن بیت هەنێ کەس هەیە بەرژەوەندی خوازە لە نێوان مامەڵەکانا گوێی نایەتێ عمولەیەکی کەمتر وەرگرێ بەڵام ئێمە حەقی خۆمان لە یەکە لە کڕیار و لە فرۆشیار لە یەک وەربگرین و ئەمە کەمترین ڕێژەیە بەراورد بە وڵاتەکانی کە کە خاوەن عەقاراتێک وەری ئەگرێت چونکە ئەگەر تۆ چاوت لەسەر ئەوە بێت لە یەک وەرگریت بەڕاستی ئەبێ هیلاک بی ئەبێ ماندوو بی بەڵام پێویستە کڕیار و فرۆشیار بۆ ئەوەی دڵنیا بن لەو سەروەتەی لەو مامەڵەی ئەیکەن بڕۆنە لای کۆمپانیایەکی عەقاراتی بڕوا پێکراو مامەڵەکانیان ئەنجامدا، ئێمە دیکۆمێنتی چەند ساڵی پێشوومان هەڵگرتووە لامان پارێزراوە کە کەسێک موڵکی کڕیوە زۆر جار ئەگەڕێنەوە بۆ لامان داوای ئەکەنەوە بۆیە ئەمە بە کەمترین عمولەیەک ئەدرێت لە وڵاتی ئێمە. ئەمەش ئەمەش شتێکی گرنگە بۆ ئەگەر کێشەیەکی یاسایی یا شتێک ڕووبا تۆ ئەوەلیاتەکەی هەبێت لەو شوێنەی کە کڕیوتە. بەڵێ بەڵێ زۆر زۆر گرنگە بۆیە ئێمە بەردەوام ئەم قسە ئەکەینەوە ئەڵێن تکایە هاوڵاتیانی بەڕێز بڕۆنە شوێنێکی باوەڕپێکراو مامەڵەکانتان ئەنجام بدرێت بە مەرجێک ئەو کەسەی مامەڵەکانتان بۆ ئەنجام ئەیات نێوەندگیرێکی بێلایەن بێت تەرەفگیری هیچ لایەنێک نەبێت و دڵنیابە لەوەی کە مۆڵەتێکی یاساییە مۆڵەتەکەی بەسەر نەچووە مۆڵەتەکەی بڕوا پێکراوە. جا هاوڵاتی چۆن لەمەیا بزانێت کە ئەو شوێنە مۆڵەتەکەی بەسەر نەچووە خۆ ئەگەر پرسیار بکات نووسینگەکە لەوانەیە بە ڕاستی جوابی نەداتەوە. تۆماری خانووبەرە پێم وابێ. ئەمە هەر کەسێک بێتە لای ئێمە زۆر بە شانازیەوە مۆڵەتەکانی ئەخەینە بەردەست و ئاڕاستەیەکەین بۆی بیبینێت ئەمە هیچ شەرمێکی تیا نییە تۆ مامەڵەی شتێکی ئاسان ناکەی مامەڵەی بە سەرووی 50,000 دۆلارەوە ئەکەیت. لەوانەیە کابرا چەندین ساڵ بە خەریکی کۆکردنەوەی بڕە پارەیەش بێت ئەگەر کەمیش بێت. ئێمە هەموومان بە ئاشکرا مۆڵەتەکانمان هەڵواسیوە لە ئۆفیسەکانمانا کەسەکە توانی سەیری بەروارەکەی بکات بیبینێت. بۆیە چەندان کەس هەیە بەداخەوە کە ئەبێت ڕێکاری یاسایان بەرامبەر نەگیراوتە بەر مۆڵەتەکانیان بەسەر چووە بە بێ مۆڵەت لەم مەجالە ئیشەکەن بۆیە بەڕاستی قەلەقی و دڵەڕاوکێش ناو خەڵکا دروست بووە کە لە ڕێگەی بەتایبەتی ئەم page ە online ەکانەوە تووشی فریو ئەبن و ڕیکلام ئەکرێ بە پێشەکی کەم و بە قیستێکی کەم و بە بێ دەفعات و بەمانە خەڵک فریو ئەخوات. بۆیە گرنگە گرنگە هاوڵاتی یەکەم هەنگاوی ئەوە بێت بڕۆتە لای کەسێکی بە ئەزموون ڕاوێژ بکات. کەسانێکی ژەن یانی شوێن هەنێ شوێنی ژەن کە هیچ شتێکی یاساییان نییە خانوویەکە خانوو بە تایبەت لە شوێنەکانە هیچ تاپۆیەکی نییە ئەمە تا چەند ئەبێ ئاگاداری کڕینی ئەم جۆرە خانوانە بین یا تەجاوزە زۆر جار تۆ ئاگادار نی چۆن پرسیاری ئەم بکات بە نرخێکی کەم ئەفرۆشرێ ها لە قەراخی شارەکانەوە زۆر جار ئەم خانانە دروست ئەکرێ. من ئەتوانم لە کۆمپانیاگەی خۆمەوە ئاڕاستەی ئەم وەڵامەی جەنابت کەم وەڵامی جەنابت بەمەوە ئێمە هەر کەسێ لە لای ئێمە مامەڵەی کڕین و فرۆشتن ئەنجام بدات هیچ بڕە پارەیەک نادرێ بە فرۆشیار ئیلا ئەبێ کەسی کڕیار ئەنێرین بۆ لای لایەنی پەیوەندیدار، شارەوانییە، بەڕێوەبەرێتی تۆماری تۆمارە، بۆ ئەوەی دڵنیا بێتەوە ئایا ئەم موڵکە بەڕاستی خاوەنی ئەوەلیاتێکی قانوونییە، ئەو کاتە مامەڵەکانیان بۆ تەواوکەین. بۆیە ئێمە ڕێگەپێدراو نین، هیچ کۆمپانیایەکی عەقارات ڕێگەپێدراو نییە مامەڵە بە موڵکی بێ مۆڵەتەوە بکات. باشە مامەڵەی خانوویەک یاخود شوقەیەک یاخود هەر یەکێکی نیشتەجێبوون کە هەیە ئایا پێویستە هەردوولا لە کاتی مامەڵەکەیا و کاتی معامەلەکەیا ئامادە بن یان نەخێر زۆر جار هەیە دەبینین کە کەسێک دەیەوێت خانووێ بکرێ یاخود شوقەیە بکرێ نووسینگەکە پێڵێ لەونە کەمتری نایات ئایا ئەمە مامەڵەیەکی دروستە یان نەخێر ئەبێ هەردوولا ئامادە بێت؟ نەخێر ئەو مامەڵەیەکی ناڕوونە وەکو سەرەتا ئاماژەم پێ کرد پێویستە هەردوو لایەن یاخود بریکارێکی فەرمی قانونیان ئامادە بێت بۆ مامەڵەکە بۆ ئەوەی هەردووکیان ئاگاداری بەڕێوچوونی مامەڵەکە بن، چونکە من وەکو خاوەن عەقارات خاوەنی موڵک نیم تا بتوانم قەرار بەم لەسەر فرۆشتنەکەی، بۆیە کڕیار زۆر زۆر گرنگە جەخت لەوە بکاتەوە لە کاتی مامەڵەکە پێویستە فرۆشیار ئامادە بێت. بەداخەوە هەنێک کەس بە ناوی نووسینگە فێری ئەوە بوون موڵکی خۆیانە ئەیفرۆشنەوە بە شێوەیەکی ناڕاستەوخۆ، بۆیە زۆر زۆر گرنگە کڕیار و فرۆشیار ئامادە بن. و ئەمە قانونی و شەرعیشە. یانی ئەو کەسەی کە خانووەکەی بناوە وجودی هەبێ لەوێ یانی. بەڵێ شەرت نیە خۆی، گرنگ ئەوەیە خۆی یا بریکارێکی یاسایی وەکالەتێکی عامەی پێ بێت. ئەبێت ئاگاداری سەیری بکە یانی یانی وردەکارانە زۆر گرنگە. بەڵێ پێویستە بۆیە هەنێ جار کەسێک ئەڵێ من زەرەرمەند بووم نەچۆتەوە لای کەسێکی شارەزا دووبارە ئەمە زۆر زۆر گرنگە من جەخت لەسەر ئەم وشە ئەکەمەوە بچێتە لای کەسی شارەزا کەسی بڕوا پێکراو بۆیە خەڵکێ فریو نەخوات تووشی زەرەر نەبێت پێویستە کات کڕیار و فرۆشیار هەموو بەڵگەنامە قانونیەکان لە سورەت قەیدی خانوەکەی لە هەموو ڕەسمیاتەکان ئامادە بێ لە مامەڵەکات بۆ ئەوەی زەرەرمەند نەبێت. کاک ئەردەڵان ڕۆژانە ئێوە تووشی چ کێشە و گرفتێ بێن یانی لە هەم لەگەڵ کڕیار هەم لەگەڵ فرۆشیارا کاتێک کە ئەو ئیشە ئەکەن بەڕاستی؟ وەڵا ئێمە الحمدللە وەکو کۆمپانیای خۆمان پرۆسەکە بە پرۆسەیەکی یاسایی و قانونی بەڕێوە ئەچێت. ئەشکال کەمترین ئەشکالمان هەیە سوپاس بۆ خوا بەڵام یەک ئەشکال کە ڕوو لە ئێمە ئەکات خەڵکانێکە تەلەفۆنمان بۆ ئەکات ئەڵێ فڵانە کەس وتی فڵانە موڵک بەوەنە پارەیە تۆ ورد دەبیتەوە لە شتەکە بابەتەکە وانیە تەنها بۆ ڕیکلامە بۆ سەرنجڕاکێشانی خەڵکە بۆ کۆکردنەوەی like و view ە بۆ فریودانی خەڵکە ئەمە تەڵەیەکی بازرگانیە ڕیکلامێکی ناڕاست دەکات ئەڵێ وەرە پێشەکی شوقە بە دەفتەرێک و هیچ قیست و دەفعاتێک مەیە و تا ئەوەنە ڕوونی ناکاتەوە تۆ ئەبێت 4 ساڵ چاوەڕێ بکەی ئەبێت دەفعات بەی ئەبێ مانگانە ئەوەنە بەی بۆیە تەنها ئەیەوێت لە ڕێی ئەم ڕیکلامەوە یەک کەسیش بێت فریوی بات. یانی بۆ خۆشیان یانی زۆر زۆر تەسەوڕەکەم سەرئێشە بێت و ئەم جۆرە ئەم شتانە کە ئەیبینین لەوانەیە لە ڕۆژێکا 1000 کەس تەلەفۆن کات نەش یانی وەک بڵێ تەڵەکە نەیگرێ تۆ سەرئێشەیەکە و هەموو قسەکردنەوە و هەموو گفتوگۆیە و لە کاتێکا ئەوەش نییە کە ئەو کڕیارەکە کە ئەیەوێت تۆ وەکو جەناب ئاماژەت پێ کرد ئەوە ئەڵێ مەگەر مانگی 100 دۆلار بەڵام جارێ بە 5 ساڵ تەواو بێت و لە نیوەیە بە بڕە پارە دەفعات بیت و لە کاتێکی لە پارەی کە بیت و یانی بەم 100 دۆلارە وەکو تۆڵەی ئەو کەسە ئەو کڕیارە بەشە لە شازە فریو بات. هەموومان حەزەکەین ببین بە خاوەنی موڵک حەتمەن. بەڵام ناکرێت تۆ کڕینێکی هەڵە ئەنجام بەیت 10,000 دۆلار واتە یەک دەفتەر دۆلارت کۆ کردووەتەوە بە هەر جۆرێک بێت ناکرێت بە ئاسانی بیخەیتە دەستی کەسێکەوە مامەڵەی پێوە بکەیت کاتێک نازانی background ی دوای ئەم مامەڵەیە چییە بۆیە گرنگ ئەوە نییە چۆن ئەیکڕی گرنگ ئەوەیە چۆن ئەیفرۆشیتەوە گرنگ ئەوەیە چۆن بەردەوامی بەم کڕینە ئەنجامەیت تۆ قەرارە لە کرێچێتی ڕزگار بێت بەڵام تا 10 ساڵ هەر لە کرێچێتیا بمێنیتەوە بە قیستی مانگانە و زەرەرمەند دەبی من بۆیە زۆر جار ئامۆژگاری خەڵک ئەکەین ئەڵێن تکایە کڕین مەکە با کرێچی بیت لە ساڵێکا ئەو پەڕی تۆ 3 ملیۆن دینار کرێ ئەیت بەڵام لە کڕینی موڵکێکا دوو هێندە و سێ هێندە زەرەر ئەکەیت. بۆیە کرێچێتی زۆر باشتر لەوەی کە کڕینێکی هەڵە ئەنجام بیت. بۆیە پێم خۆشە هاوڵاتیانیش لەمە ئاگادار کەمەوە تکایە لە کاتی کڕین لە یەکەیەکی نیشتەجێبوونە بڕۆنە لای کۆمپانیاکانی خانووبەرە چونکە ئەوان شارەزان کەسانی بڕوا پێکراون هەن شارەزان ئەزانن چ کڕنێکت بۆ ئەنجام بدەن ئێمە ئەزانین وەکو لە شارەزا لە بازاڕی خانووبەر ئەزانین چ گۆشەیەک چ نهۆمێک چ پرۆژەیەک گونجاوە خاوەن پرۆژەکان هەموو پرۆژەکان و هەموو شوقەکانی وەکو یەک وایە بۆی قاتی نزم و قاتی بەرز بۆ نمونە وەکو یەک وایە بۆی بۆی ئەکرێ بگەڕێتەوە لای ئێمە بێ بە بەرامبەر ئێمە ئەم کارەی بۆ ئەنجامەین ڕاستە عمولەیەک لە خاوەن پرۆژەکان وەرەگرین بەڵام هیچ بارگرانێک ناکەوێتە سەر کڕیار بگرە ئێمە بە تەحەداوە ئەم قساکەین داشکاندنی زۆر باشی بۆ وەرەگرین و باشترین شوقەی بۆ هەڵەبژێرین. ئا باشە کاک ئەردەڵان باسێک لە بە چەند خاڵێک پێمان بڵێ کە کاتێک کە کەسێک موڵکێک ئەکڕێت پێویستە ئاگاداری چی بێت چ لە ڕووی نووسینگەکەوە بێت یاخود لە ڕووی فرۆشیارەکەوە بێت؟ یەکەم ئەبێ ئاگاداری ئەوە بێت کە وەکو سەرەتا دووبارە باسیەکەین ئەم موڵکە مۆڵەتێکی یاساییە هیچ ئەشکالێکی قانونی تیا نییە دواتر ئاگاداری نرخ بێت ڕاوێژ بکات ناکرێت بە نرخێک بکڕێت بەراورد بە نرخەکانی چواردوبەری ئەم موڵکە زیاد بێت پێویستە بە پرۆسەیەکی قانونی پارەی ئەم موڵکە تەسلیم کات ناکرێت هەر لە سەرەتای کڕینەوە هەموو پارەکان تەسلیم کات بۆیە کۆمەڵە وردەکاریە لە ئەسنای مامەڵەکە ئێمە توشمانە بێت ڕێکارەکان ئەگرینە بەر. باشە نوسینگە تەنها دەوری لە کاتی کڕین و فرۆشتن و مەعامەلەکەدا هەیە یان نەخێر لە ئەنجامدانی بەناو کردنی خانوەکە و موڵکەکەیشدا دەوری هەیە؟ ئێمە تەنها کارمان ئەوەیە نێوەندگیرێکی بێلایەن بین و جێبەجێکردنی مامەڵەکە و ئاگادارکردنەوەی لایەنی یاسایی لە مامەڵەکە لە ڕووی ئەمنیەوە، دواتر پرۆسەی جێبەجێکردنی بەناوکردنەکە ناکەوێتە ئەستۆی عەقاراتەکان، بەڵام ئێمە بۆ کارئاسانی، بۆ بەرچاوڕوونی هاوڵاتیان ئێمە بەشی یاساییمان هەیە یاخود پارێزەر هەیە ئەتوانێت کارەکانی بۆ جێبەجێ بکا یا ڕێنمایی کەسەکە ئەکەین تاکو کۆتایی پرۆسەکە لەگەڵی ئەمێنین، وەکو وتم ئێمە ناکرێت لە سەرەتا هەموو مەبلەغەکە تەسلیم بکرێت بۆیە تا دڵنیا نەبینەوە لەوەی موڵکەکە بەبێ هیچ ئەشکالێ تۆمار ئەکرێت بە ناوی کڕیارەوە. کاتە کۆتایی پێ نایەت. کەواتە گەر کەسێک دوای ماوەیەک هاتەوە لاتان وتی تا ئێستا موڵکەکەی نەکرۆ بە ناومەوە یاخود کێشەیەکی بۆ دروست بووە ئێوەش نێوەندگیر ئەبنەوە دووبارە؟ بەڵێ ئێمە بەپێی بەڵگەنامە و بەپێی گرێبەستی یاسایی لەگەڵیا مامەڵە ئەکەین، ئێمە ئاگادارین و ئەبین بە شایەت و لەگەڵیا ئەبین تا کۆتایی پرۆسەکە. تەنها کڕین ئەنجام ئەوە نییە تۆ گرێبەستەکە واژۆ بکەی، هەنێجار مامەڵکە وا ڕێکەوێ کۆمەڵێ کەلوپەل لە ناو موڵکەکە بمێنێتەوە، دواتر ئەبێت تۆ پشکنینی بۆ بکەی ئایا موڵکەکە کەلوپەلەکانی تیا ماوە، دەستکاری نەکراوە، تەئمینات ئەبێت بەردەوام هەبێت لەو پرۆسەیە. بەڵێ کاک ئەردەڵان زۆر جار ئەیبینین لەو ڕیکلامانەی کە لە social media ئەڵێ لە کۆڵانی پانزە مەتری مەبەست چیە لە کۆڵانی پانزە مەتری یاخود بۆ کڕینی خانوویەک کۆڵانێکی تەسک و ئەوانەش هەر کاریگەری ئەبێ؟ بە دڵنیایی ئێستا الحمدللە زۆربەی ماڵەکان خاوەنی ئۆتۆمبیلێک زیاترن بۆیە وا باشترە تۆ کۆڵانەکەت فراوانتر بێت ڕووەکەی تەئسیراتێکی زۆر زۆر هەیە لەسەر کڕینی موڵکەکە بەردەمی موڵکەکە ئەگەر باخچە بێت جیاوازە ئەگەر کۆڵانێکی تیجاری بێت نرخەکەی بەرزە بێتەوە بۆیە بەپێی جوگرافیای موڵکەکە کاریگەریە بێ بەڵێ بە تەئکیدی کۆڵانێکی 15 مەتری زۆر زۆر جیاوازە لە کۆڵانێکی 8 مەتری. باشە ئەو داواکارانەی کە خەڵکی خۆمان زیاتر هەیانە لە نووسینگەکان چ لە ڕووی ئەوی خانووەکە ڕووقی بلە بێ یان سێ بێ یان کۆڵانی گەورە بێ داواکارەکان چین کە زۆربەی خەڵکەکان وەکو یەک بێت خواستیان؟ وەڵایی زۆربەی داواکاریەکان ئەوەیە کە کەسەکە ئەوێ بە نرخێکی کەم موڵکێکی باشی دەست کەوێت ئەمەیش ناگونجێ بۆیە ئەبێ خەڵک لەوە تێبگات بەڕاستی هەموو شتێک بەهایەکی خۆی هەیە. و هەموو کڕیارێکیش مەبلەغێکی پێیە پێویستە بەپێی ئەو مەبلەغەی خۆت داواکاری جێبەجێ بکەیت داواکاری تەقدیم بکەی بۆیە هەموومان تەمەنای ئەوە کەین باشترین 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 بەڵام ئیتر ئەبێت لە خاڵێکا بگەین بەوەی کە ئێمە بەڕاستی ئەو مەبلەغەی پێمانە ئەم موڵکەمان بۆ ئەکات. بۆ هەم ئەمە بۆ شوقەش و بۆ خانووش هەر. بۆ شوقەش بۆ هەمان خانوو هەموو شتە بەڵام ئەکرێت لە شوقە گۆڕانکاری بێت ئێمە ئێستاکە لە کۆمەڵێ پرۆژە کۆمەڵێ ئۆفەرمان هەیە ئەکرێ بە پارەێکی کەمتر لە نرخی شەریکە خەڵک بکەین بە خاوەنی شوقەی خۆی هاوکاری بین باس لەوە ئەکەمەوە دووبارە گرنگ نییە تۆ کڕین ئەنجام بەی گرنگ ئەوەیە دواتر چۆن بەردەوامی بەم کڕینە ئەیت. زۆر جار کاک گەردەڵان باس لەوە کرێ کە نووسینگەکان یانی ئەو شوێنانەی کە کە بزانن خانوویەک نرخەکەی خێم کەمە ئەوەیە یانی نایخەنەوە ئەوە بە هەموو هەوڵ و پێوەرێکیان بۆ خۆیان ئەمە بێت و دواتر بۆی قازان ئەمە تا چەند لە بەرژەوەندی هاوڵاتیانە لە بەرژەوەندی کڕیارە با قیچەکە مەسەلەن کڕیار ئەم جارە سوودمەند بێ لەوەی کە مەسەلەن کەسێکی بە پەلە خانووەکەی خۆی خێرا بفرۆشێ. زۆر ڕاستە لە هەموو دنیا لە هەموو پیشەیەکە باش و خراپ هەیە. ئێمە ناکرێت بڵێین هەموو نووسینگە و هەموو کۆمپانیایەکی عەقارات باشە. نەخێر تیامان هەیە بەڕاستی ئیستیغلالی خەڵکەکە تێشمان هەیە زۆر بە ڕاستگۆیی زۆر بە متمانەوە کارەکە جێبەجێ ئەکات. دوو کڕینیشمان هەیە ئێستا کڕینی خێرامان هەیە ئەو کاتە تۆ ڕاستەوخۆ کڕیارێکی دەست ناکەوێت موڵکەکەی بۆ بکڕیت. فرۆشیاریش پێویستی بە فرۆشتنی موڵکەکەیەتی. بۆیە کەسانێک هەن ئەیکڕنەوە، نۆژەنی ئەکەنەوە یا بە هەمان شێوازە ئەیفرۆشنەوە. بۆیە زۆر ئاساییە وەکو ئێمە وەکو کۆمپانیای موڵکی وڵات هیچ کاتێک موڵک ناکڕینەوە لە کەس، تەنها نێوەندگیریەکەی بۆ ئەنجامەین و پێمان خۆشە خەڵکی سوودمەند بێت، بەڵام هەنێ جار تا قەناعەت قەرار ئەیا لەسەر کڕینەکە پرۆسەکە زۆری پێچێ، بۆیە کەسەکە ناچارە بە خێرایی بفرۆشێت و چاوەڕێ نەکات. ئا باشە لەو کڕینە خێرایانەدا ئایا کەسەکە موڵکەکەی خۆی هەرزان فرۆش ئەکات یان چۆن چۆنیە ئەمەیە؟ مانای هەرزان فرۆشی نییە تۆ ئەبێ بەی موڵکەکە بزانی کاتێک کە خێرایی فرۆشێت چەنێک یەتە خوارەوە تۆ ناکرێ موڵکێک بایی دە دەفتەر دۆلارە تۆ بڵێ بە خێرای بیەم بە پێنج دەفتەر دۆلار نا یەتە نۆ دەفتەر و نیو یانی 5000 دۆلار یەتە خوار نرخەکەی خۆی کە خێرا فرۆشێکە بۆ پێویستیەک ئەی فرۆشێت بەڵام ئەبێ ئەوانەی کە کڕینەکەیش ئەنجامن بە ویژانەوە لە کەسەکەی بکڕن هەر ئەمەنە کە خێرا فرۆشەکات ئیستیغلال نەکرێت نرخێکی پێ بدەن کە بەڕاستی شایەنی موڵکەکەی بێت. بەدەر لە خێرا فرۆشی وەڵا ئەو بابەتێکی گرنگە بۆ نمونە ئەو نرخەی دیاری کراوە هەم بۆ ئەوەی کە کەسێک کە ئەوێ خانوەکەی بفرۆشێ بفرۆشێت نرخێک دانەنێت کە هەر نەچی بەلایە من ئەزانم خانوی وا هەیە دانراوە چوار ساڵە دایناوە بۆ فرۆشتن لەبەرئەوەی کە نرخێک لە مێشکی خۆی دانا ئیلا ناوێ بەو نرخە بیفرۆشێ بۆی نەفرۆشراوە تا چەند گرنگە یانی ئەو بڕەی کە ئەخرێتە سەر لە مامەڵەکە بڕێکی زۆر نەبێ هەم بۆی هەردوولا سوودمەند بن و ئەبێت چەند بێ یانی چەند بڕە پارەیەک بێت بۆ منە خانوویەک ئەم خان لە ساسە بۆ منە هەشت دەفتەر ئەهێنێ تۆ بێت چەندی کە لە مامەڵەیە بخرێتە سەری بۆی کە کڕیاریش ڕانەکات. عادەتەن تۆ بێ 5000 دۆلار لەسەری دانی بۆ مامەڵە. بۆ مامەڵە. بۆ مامەڵە. وەکو بەڕێز ئاماژە کەسانێک هەیە چەند ساڵێک نەک چوار ساڵ موڵکەکەی ئێڵێتەوە چاوەڕێی ئەوە کە ئەڵێ ئەه ئەگەران کەسێک هێت ئەم موڵکەم لێ ئەکڕێت و بۆ پارەی خۆی ئەمێ بۆیە پێویستەکا عەقاراتەکان بەڕاستی ڕێگە بەوە نەدەن پێی بڵێن نرخی ڕاستەقینەی موڵکەکەی خۆی پێ بڵێن چاوەڕێ ئەوە نەکەن من موڵکمان لای چەند ساڵە دایناوە ئێمە نە عەرزیشەکەین و نە مشتەریشی بۆی بن چونکە ئەزانن بەو نرخە کڕیار ئیستیغلالە بێت کڕیار زەرەرمەند دەبێت بۆیە ئەبێ عەقاراتەکان پێی بڵێن ئەم نرخە زۆرە و بەهای ئەو نرخە ئەمە زۆر گرنگە کە نەیەڵن کڕیار زەرەرمەند بێ فرۆشیاریش زەرەرمەند نەبێ بەڵام کڕیاریش بۆ خۆی زەرەرمەند نەبێت. وەڵا ئێمە قسەیەکی باو هەیە لە کاتی مامەڵەکانمانا دایمە کڕیار چاوی لە دەستی فرۆشیارە ئەبێ فرۆشیار مرونەت بنوێنێ بۆی کڕیار بتوانێ ببێ بە خاوەنی موڵک. زۆر باشە زۆر سپاست دەکەین بەڕێز کاک ئەردەڵان عوسمان جێگری سەرۆکی کۆمەڵەی نێوەندگیری و ڕاوێژکاری خانووبەرەی خوا بەخێر بێی سپاس زۆر بۆ ئەم سپاس دەرفەتە. بۆ ئێوە سپاس بۆ ئەم دەرفەتە دەست و چاو هیوادارم قوربان. هەموو لایەک ببن بە خاوەنی موڵک و ان شاء الله هەمووان لە کرێچێتی ڕزگاریان بێ ئێمەش بە خۆشحاڵیەوە بۆ هەر پرسێک هاوکاری خەڵکە بین و کارئاسانکاری. دەست و چاو دەست خۆش قوربان زۆر زۆر سپاست بەخێر بێی. دەکەین.